کار کە بە زانست بۆت نەچێتە سەر، بە هەڕە مەڕۆ ڕاست بی دەرەبەر. بەردێک کە نەزان لێخاتە ناو ئاو، دەرنایە بە سەد عەقڵی بەناو. شوشە کە لە بەرد دروست دەکرێ، خۆی گۆڕی بەرگەی بەردێ ناگرێ. چێشتی ئەنجیناز لە شاران باوە، لێرە کەس نایخوا کەرتەشی ناوە. خوا کار بە عەقڵ بۆیە ناسپێرێ، ئیش بە هونەری خۆی ئەژمێرێ. یەکێ خەریکی سکە لێدانە، کیمیاگەرە و موحتاجی نانە. یەکێ خزمێکی لە دووری ئەمرێ، لە پردەوڵەت و خەزنەی پێ ئەبڕێ. یەکێ تەحسیلی عالی ئەبینێ، بۆ موودیرێک دۆش دائەمێنێ. کەچی لەولاوە نەخوێندەوارێ، بوو بە قایم قایم چوونە لای جارێ. وتیان چیت زیادە لە پوورە ئایشێ، وتی حەوخۆ ئەو قەندە ناچێشێ. خوا شیرینی وای بە پارە داوە، پارەدار خەڵکی ئەڕوا بەدواوە. ئاڵتون کە ناوی بە زەڕ ئەبڕێ، ناوی زەڕدێنی کەر بۆت ئەزەڕێ. ئەمانە هەموو فلسێ ناهێنێ، پارەی پارەدار چەنە ئێشێنێ.